ئەو بلیمەتەی کە 12,000 پەرتووکی لەبەر بوو، کاتێک کە پەرتووکەکانی دەخوێندەوە هەر چاوێکی بۆ خوێندنەوەی لاپەڕەیەک بەکار دەهێنا، لە کۆمپیوتەر و گۆگڵ خێراتر وەڵامی پرسیارەکانی دەدایەوە. کیم پیک گۆگڵەکەی سەر زەوی. کیم پیک لە ساڵی 1951 لە ئەمریکا لەدایک دەبێت. پزیشکەکان بە باوکی ڕادەگەیەنن کە مێشکی زیانی پێگەشتووە و هەتا زووە لە نەخۆشخانەی تایبەت بە مێشک و دەروونی بەجێی بهێڵێ و کوڕەکەی لەبیر بکات چونکە ناتوانێت زۆر بژی، بەڵام باوکی نەیتوانی ئەو کارە ئەنجام بدا و بڕیاری دا کە کوڕەکەی بەخێو بکات. دوای ماوەیەک باوکی هەستی بەوە کرد کە منداڵەکەی زۆر بەتوانایە، بەتایبەتی کاتێک گوێبیستی هەر وشەیەک یاخود چاوی بە هەر وشەیەک بکەوێت بیری نەدەچوویەوە، هەروەها کاتێک دەیخوێنێتەوە هەر چاوێکی لەسەر لاپەڕەیەک بوو، واتە چاوی چەپی بۆ خوێندنەوەی لاپەڕەی چەپ بەکاردەهێنا و بە چاوی ڕاستیش لاپەڕەکەی دیکەی دەخوێندەوە، وێڕای ئەوەی تەنیا لە ماوەی دە چرکەدا هەمووی لەبەر دەکرد و هەرگیز بیری نەدەچوویەوە. کیم هەموو ژمارە تەلەفۆنەکان و ناونیشانەکانی لەبەر بوو، هەروەها هێماکان و شەقامەکان و کەسایەتییەکانیش، جگە لەوەش مێژووی هەموو دەوڵەتەکان و فەرمانڕەواکان و زانستی گەردوونی دەزانی، کاتێک پرسیارێکی لێ دەکرا زۆر لە گۆگڵ خێراتر وەڵامی دەدایەوە و تەنیا یەک وەڵامی دڵنیاکەرەوەشی دەدایەوە و لەناو چەند وەڵامێکدا کەسەکەی ون نەدەکرد. گەر کەسێک ناوی خۆی پێ گوتبایە دەست بەجێ ساڵی لە دایک بوونەکەی و ڕۆژی لە دایک بوونەکەشی پێ دەوت. بەهۆی ئەو زیرەکی و لێهاتووییەیەوە دەزگای ناسا بردیان تا لێکۆڵینەوە لە مێشکی بکەن و بتوانن کە کۆمپیوتەرێکی هاوشێوەی مێشکی کیم دروست بکەن. بەڵام تەنها هەر ئەوان نەبوون کە گرنگیان پێ دەدا، بەڵکو دەرهێنەرەکان و ئەستێرەکانی هۆڵیودیش بە هەمان شێوە سەرسامی بوون تا وای لێهات کە فیلمێکیان لەبارەیەوە دروست کرد بە ناوی ڕەین مان کە بووە براوەی چوار خەڵاتی ئۆسکار. لە ماوەی ژیانیدا کیم پەیوەندییەکی پتەوی لەگەڵ باوکیدا هەبوو، هەمیشە باوکی لە لەبەرکردنی جل و نانخواردنەکانیدا یارمەتی دەدا، قژی بۆ شانە دەکرد، ئەو دوانە ئالوودەی یەکتر بووبوون. دواتر کاتێک لە ساڵی 2009 کیم گیان لەدەست دەدات، باوکی تووشی بارێکی ناهەموار دەبێ و هەست بە بێکەسییەکی زۆر دەکات. بەو شێوەیە چیرۆکی ژیانی کیم وای کرد کە هەرگیز کەسانی کەم ئەندام بە کەم سەیر نەکرێن، بەڵکو وەک مرۆڤێکی ئاسایی خاوەن بەهرە سەیر بکرێن و ڕێزیان لێ بگیرێت.